هەر چوار پارچەی کوردستانیش یەکە، نابێ بە چوار. هەر چوار پارچەی کوردستانی پیشان دەین کە کوردستانمان یەکە و نابێ بە چوار. لە ڕێگەی مامۆستا ئامەدەوە ڕێز لە هەموو مامۆستایانی ناوچە کوردستانەکانی دەرەوەی ئیدارەی هەرێم بنێین و سوپاسیان کەین بۆ ڕۆڵی نیشتیمان پەروەرانە. مێژووم پڕە لە سەروەری، خەبات لە دژ داگیرکەری، شاری ئەنفال و قوربانی، داگیرکراو و زیندانی، خاوەنەکانم دەرکران، هاوردە لە شوێنیان دانرا. ئێمە ئازارێکی زۆر زۆرمان چێشت، وەکو ئەنفالمان بینی، هەڵەبجەمان بینی، کیمیاویمان بینی.